لەگەڵتان بەردەوامین تەوەرێکی تری بەرنامەکەمان ئێستا کات کاتی جەنگە و لە هەموو میدیایەک هەواڵی یەکەم هەواڵی جەنگە جەنگی ئەمریکا و ئیسرائیل لەگەڵ ئێران ئیتر ئەمە هەمومان دانیشین بە دیارەوە لەبەرەوەی هەم پریشەکەی بەرمانەکەوێ هەم لە ئاسمانی ئێمەوە زۆر جار جەنگەکان ئەکرێ بۆ ئێمە بێبەری نین لەم هەواڵانە بەڵام هەواڵ بۆ کێ؟ ئەمە ئەو پرسیارەیە کە ئەبێ بزانین کێ دەبێت ئاگاداری هەواڵەکان بێت؟ ئایا منداڵ دەبێت گوێبیستی هەواڵەکان بێت، بینەری هەواڵەکان بێت، بینەری هەموو ئەو کوشتار و بۆمبارانکردن و مووشەک و درۆن و ئەم بابەتانە؟ هەندێک بۆچوونی جیاواز هەیە لەسەر ئەم بابەتە، هەندێک دەڵێن پێویستە کات منداڵیش هاوشێوەی گەورە بە ئاگا بێت لەوەی کە چیە گوزەرێ لە دنیادا، بەڵام ئایا بۆ دنیای منداڵ ئەمە ڕاستە لە ڕووی زانستی هەم میدیاییەوە هەم پەیوەندی گشتیەوە؟ هەندێکی تریش ئەڵێن نەخێر منداڵ دەبێت بە هەموو جۆرێک لە دنیاکەی خۆیا بژیت تا کارەگاتەوەی بۆمبەکە ئەتەقێتەوە و دەنگەکایە و مناڵەکە ئەترسێ ئینجا تێی بگەیەنی چیە یانی هەندێک بۆچوونی جیاوازن جا باس لە سنووردارکردنی بینین و بیستن و تێگەیشتنەکەین لەو هەواڵانە بە تایبەتی بۆ منداڵ. دکتۆر تاژان دڵشاد کە بەڕێزان دکتۆرایان هەیە لە پەیوەندی گشتیەوە بە پسپۆڕی میدیان ئەمڕۆ وەڵامی ئەم پرسیارانەمان دەداتەوە بزانین شێوازی دروست بۆ سنووردارکردنی ئەو هەواڵانە بۆ مناڵ چییە؟ لەگەڵ بەڕێزانە تاوتوێکەین دکتۆر گیان بەخێر بێی. زۆر سپاس بەیانی باش بەخێر بێ دکتۆر بەیانی تاژان باش دانا خان گیان. سەرچاوان زۆر سپاس دەکەم. بەخێر چی بێن. بکەین یانی ئێستا دایک و باوکێ لە ماڵەوە دانیشتووە بۆنمە ئێوارەی لێیەت دانیشێ بە دیار شاشەیەکەوە و هەواڵەکانی جەنگ هەر هەمووی مناڵەکە دوای لێ پرسا هەموویت پێڵێتەوە. بەدڵنیایە ئەوە بۆ کێشێکی تەحلیلەکە. سەرەکیمانە لە ئەمڕۆیا بەڕاستی ئەچینە هەر ماڵێکەوانێ لەگەڵ هەر خێزانێکا دانیشین مناڵەکان زیاتر شیکاری هەواڵەکانمان بۆ کەن تا گەورەکان لەگەڵ گوێیان لە دەنگێک کە بێ یا شتێک بێ ئاه ئەوە موشەکە ئەوە تەیارەیە ئەوە ئەوەیە ئەمەش سەر جۆری هۆکارەکانی موشەکەکەش ئەڵێن یانی بەڵێ ئەمڕۆ بەڵێ هەموو وردەکاریەکانی ئەزانن لەوانەیە ئێمە زۆر جار لەبەرئەوەی پسپۆرەتیمان لەو بوارانەیە نیە شارەزای نین بەڵام ئەوان بە بەردەوامی لێرە ئێمە ئەبێ ڕاستیەک بزانین میدیا چیە خۆی میدیا بۆچی هەیە؟ ئێمە بۆچی سوود لە میدیا ئەبینین؟ میدیا هۆکارێکە بۆ گواستنەوەی هەواڵ و زانیاریەکان. باشە هەواڵ و زانیاریەکان و بەڕاستی و دروستی ئەوانەی کە ڕوو ئەیەن ئێمە پێویستە بیگوازینەوانێ. بەڵام لە پشت ئەمەوانە ئێمە ئاگاداری ئەبێ ئەوە بین کە ئێمە ناکرێ هەموو زانیاریەک زۆر بە پوختی بەینە بە بینەرەکانمان. بۆ؟ لەبەرئەوەی ئێمە بینەرەکانمان ئاستەکانیان جیاوازە. باشە لە مناڵێکەوە هەمانە. هەتا بە تەمەنێک. ئاستی دەروونییەکانیان جیاوازە. تێگەیشتنیان بۆ بینین، تێگەیشتن و بینین و بیستنی بابەتەکانیان جیاوازە. کەواتە ئەمەش لێکەوتەکانی زۆری لێ ئەکەوێتەوانێ. لەوەتی ئێمە بیرمان نییە و ئێمەش خۆمان مناڵ بووین و دواتر بووینە هەرزەکارێک و هەتا ئێسەش لە جەنگاین و زۆر پرۆسەمان جێ بەڕێ کردووە. زۆر جار ئەبینین کاریگەری ئەو پرۆسانەی کە لە سەرمان ماوەتەوە بە تایبەتی جیلەکانی ئێمە 2003 و ڕوخاندنی ڕژێمی سەدام حوسێن و ئەمانە سەرکێ تا ئێستاش کاریگەریەکانمان لەسەرمان ماوە بیری ئەوەمان هەیە کیمیاییمان دووبارە کیماباران دەست پێکاتەوە چینە ژێرزەمینەکانەوە وینەکانمانە کردو کەواتە ئەم کاریگەریە دەرونیانە ئەمێنێتەوە هەتا گەورە ئەبین دائیمەن ئەترسین لەو جەنگانی کە ئێستاش کە ڕۆی یەکسەر ترسێکمان تایە ئەی باشە لە دنیای ئەمڕۆیا کە دنیایەکی پێشکەوتووە کە هەموو شتێک بەرەو پێش ڕۆیشتووە ئەکرێ ئەو ئێمە ئەو لایەنە دەرونیە دیسان بۆ مناڵەکانمان دروست بکەینەوە نەخێر لێرەیا دوو بەرپرسیارێتی یەتە ئاراوانێ بەرپرسیارێتی خێزان کە دایک و باوک و خوشک و برا گەورەکانن کە لە ماڵەکەیان یاخود کەسە گەورەکان گەر نەنک و باپیر و هەر کەسێکی تر لە ماڵەکانا بێ لایەنێکی تریش میدیاکانمانن کە سەرەکی لایەنە بەرپرسیارێتەکە بەر میدیایەکان ئەکەوێت ئایا چۆن هەڵسوکەوت ئەکەن چۆن ڕووماڵی ئەم بابەتانە ئەکەن ئایا ڕاست و دروستە ئێمە هەموو بابەتەکان بخەینە سەر شاشەکان بەبێ هیچ سانسۆرێک بەبێ هیچ ئەوەی فلتەرێکی بکەین بەبێ ئەوەی بیر بکەینەوە لایەنە دەروونیەکان چین کە ڕوو ئەیەن کاتی نمایشکردنی هەواڵەکانمان یاخود یەکێک لەو شتانەی کە ئێستا زۆر زۆر باوە خستنە سەری ئەو میوزیکانەیە ئەو مۆسیقایانەیە کە نیشانەی زۆر قوڵمان ئەیاتێ لەوەی ئەمە زۆر خەتەرە ئەمە زۆر وایە ئایا مناڵەکە کاتێک کە گوێی لەمە ئەبێت چ لایەنێکی بۆ دروست ئەبێ لا ئیرادیەن لا شعوریەن کە تۆ مناڵەکە گوێی لەو دەنگا بی یەکسەر بەرزە بێتەوە بزانێت چیە ئەگەر لە ناوەڕاستی یاریەکەی خۆیان بێ لەگەڵ خوشک و براکانیا یاخود لەگەڵ میوانەکانە یاخود لەمەیە کە تۆ چیەکە لێرە بابەتەکەی یەکسەر ڵێ ئەوە چیە دیسان موشەکە نا لێرە ئێمە بێ بزانین کە چۆن تەعامول لەگەڵ ئەمەکەن چۆن هەڵسوکەوتیان لەگەڵ باشە کەواتە چی بکەین دکتۆرە تاژان چۆن ئێمە بتوانین هەواڵی جەنگ و ئەم بابەتانە سنوورێکی بۆ دانین لە لای مناڵ یەکەم شت کە سنوورەکان دانرێ وەک وتمان لە ڕێگەی میدیایەکانەوە دواتر یێنە سەر دایک و باوک لە ڕێگەی میدیایەکانەوە ئەو میوزیکانە سنووردار بکرێن بۆ ئەوەی لایەنی دەروونی کەمتر بێت دوو ئەو هەواڵانەی کە بڵاو ئەکرێنەوانێ ڕاستە ڕاستە میوزیکە قسەکەشە پێ بڕم ئەوەیە کە. هەندێک میوزیک دانە نەڵێی ئەسپ غارەی وانە ڕێک ڕێک یانی تۆی گەورەش کە تێگەشتوی لە هەموو شتێک ترسێکت لێ ئەنیشێ ئاخۆ ئەم هەواڵە بە پەلەیە زۆر چییە؟ نا لێرە ئەمە بێنین ئەمە کەم بکەینەوانێ چونکە هەواڵەکان بەردەوامیان هەیە بە بەردەوامی ئەم هەواڵانەمان هەیە لە لایەکی ترەوە کاتێ هەواڵەکان ڕووماڵ ئەکەین با نین هەموو بابەتەکان بخەینە سەر شاشەکان لایەنی کوشتن و زیانکەوتن و درۆنەکان و ئەمانە هەمووی هەندێک جار پێویستەکە سنوورداری بکەینەوە مەرج نییە هەر هەمووی ڕاستە میدیا ئەرکی سەرەکی گواستنەوەی هەواڵ و زانیاریەکانە بە ڕاست و دروستی وەکو ئەوەی کە ڕووی یاوە بەڵام ئەبێ بیرێکیش لەوە بکەینەوە ئێمە بۆ کێی ڕووماڵ ئەکەین میدیا بینەرەکانمان کێ بەرپرسیارێتی نییە بێگومان پێش ئەوەی گەیاندنی بەرپرسیارێتی زانیاری میدیایە بێ وانیە؟ بێگومان. ئێ باشە خۆ ئێستا هەندێک میدیا هەیە خۆ مە بە ئەنقەست نە هەواڵ نەخراوەتە کاتژمێر هەشت یان نۆی شەو بە باشە دڵنیاییەوە. قابیل ئێمە لە هەندێک میدیا عالەمی زیرەکتر بین زیرەکتر. هەواڵەکانی هێناوەتە پێشووترەوە یانی هەر لە کاتی نانخواردنی ئێوارە تۆ ئەوە کێشە ئەم سەرەکیەکەمانە. هەواڵانە بینیت. بۆچی هەواڵەکان لە کاژمێر هەشت و نۆی شەوە هەواڵە وانیە؟ سەرەکیەکان کاتی کە خەوتنی تۆی نە مناڵە. کاتی خەوتنی مناڵە مناڵ لەو کاتەیا خەوتوە کەواتە تۆ بە ئاسودەیی ئەتوانی بەڵام لە کاتی نانخواردنی ئێوارەیا مناڵ لەگەڵ تۆیا سەیری ئەکا ڕاستە. یەکێک لەو شتانەی کە ئێمە دایک و باوکان ئەیکەین نایکەنە سەر کەناڵەکان بۆی نازانی هەواڵەکان وازی لێ ئەهێنین بۆ بۆ ئەوی کاریگەری لەسەر مناڵەکانمان دروست نەبێت کەواتە لێرەیا تۆ وەکو بە میدیاکارێک و وەکو دەزگایەکی میدیای بینەر لەدەست ئەیی کاتە تۆ هاڵە گرنگەکان کە لەو کاتەیا ڕووماڵی ئەکەی لەوانەیە ناڵێین هەمووی هەرچەند ئێستا بۆتە باو یانی ئەگەر نەیکەیتە سەر کەناڵە وا هەست ئەکەن تۆ گرنگی بە بابەتەکە نای بەڵام وا نییە تۆ بێنە لێرەیا ئەمە سنووردار بکە بیکەرە کە هەواڵە گرنگەکان بکەرە کاتژمێرانە هەندێ ڕووماڵ هەیە پێویست بە لێڵکردنە هەندێک پێویستی بۆیە ئاگاداری پێشوەختەمان هەبێ کە ئەمە دیمەنی نەخوازراوی تیایە یاخود لەسەر شاشەکان ئەمەمان بینیوە لە فیلمەکانیشا ئەمە هەیە کاڵێ زائید سیانزە زائید دوانزە زائید 18 زائید 22 بەسە کە ئەمە هەیە تۆ پێویستەکە پێش ئەوە ئاگاداری بکەی ئەمە لە لایەک کە پێشوەختە تۆ ئامادەکاری بۆکەی لە لایەکی ترۆکەی لە کاتی هەواڵەکانە کە خوێنیتەوە لە کۆتایی هەواڵەکان و لە کۆتایی ئەو بابەتی کە تۆ پێشکەشیەکەی پێویستە کات بە دڵنیاکەرەوەیەک بی بە مناڵان دڵنیاکەرەوەیەک بی بە بینەرەکانت کە ئەمان ئێمە لە شوێنێکین سەلامەتیمان هەیە پارێزگاریمان هەیە مەسەلەن دەزگای ئاسایشە هەر بابەتێکە کە لایەنی ئەو پەیوەندیدارەی ئەمان پارێزێت ئەوەتا ئەو بابەتانەی کە هەن بەم شێوازێک کاتە بە شێوازێ لە شێوازەکان ئەبێت دڵنیاکەرەوە بی بە بینەرەکانت بۆ ئەوی مناڵەکانیش نەترسن ئەمە لە لایەکەوە لە لایەکی ترەوانێ دایکان و باوکانن کە لە ماڵەوە ڕووماڵی بابەتەکان نەبین و حەزەکەن بزانن چی ڕوئەیە لێرە پێویستە کاچی یەک ئاگادار بن لە کەی ئەیکەنە سەر هەواڵەکان و سێری ئەکەن کاتێک سێرکردنی مەسەلەن ئەو کاتانە بێ کە مناڵەکان خەوتون یاخود مناڵەکان لە ژوورەکانی خۆیانە خەریکی ئەرکی خوێندنگایانن هەرچەند خوێندنگاکان ئێستا وەستاوە لە کاتێکی ترا کە بزانن بە مناڵەکانیان بڵین ئێمە لێرین بۆ پاراستنی ئێوە زۆر جار مناڵەکان بە تایبەتی ئەوانەی سەروو دە ساڵن پرسیار زۆرەکەن وەڵامی پرسیارەکانیان بەرەوە بەڵام وردەکاری تەواوەتیان مەیەرێ وردەکاریان نابێ بینێ چونکە ئەمە ڕەنگە دکتۆری دەرونیەکان زیاتر ئەم ئینەش بزان ئەمە لەبەر کاریگەری لەسەر دروستەکە ئەی موشەکانە بۆ بۆ ئێمەیە ئێمەش وامان لێ ئێمەش ئەچینە جەنگەوە ئێمەش برینارەکرین ئێمەش ماڵوێران نەبین ئێمەش وا ئەبین ئەمانەمان هەیە لەگەڵ وشەی ماڵوێران و ڕوخاندن و ئەمە وە جەنگی جیهانی سێم ئەم وشانە بێ میدیاکان زۆر ئاگاداری بن لە بەکارهێنانیان چونکە ئەمە کاریگەری دەرونیەکی زۆر دروستەکان لەسەر مناڵان بە تایبەتی و هەرزەکاران و دواتر بۆ جا بەڕاستی گەنجەکانیشمان. دکتۆر تاژان ئێستا دروستی کردووە و کاریگەریە هەر بەڵێ. خۆمان من مناڵەکەمان جاری وابوو لە ماڵی دایکی من یا لە ماڵی دایکی ئاریە خەوت ئێستا ناوێرێ بخەوێ ئەڵێ نەوەکو درۆن بێ نەوەکو موشەک بێ یانی هەموو جۆرەکانی ئەم جەنگە ئەم مناڵە لێی شارەزا بوو کاریگەری دروست کاریگەری کردووە. دروست بە کردووە بتەوێ دڵنیاییەوە. نەتەوێ لەسەر ئەم مناڵە ئەی ئێستا چی بکرێت بۆ نمونە مناڵ کە گوێبیستی ئەم دەنگە جیاوازانە ئەبێت لە چواردەوری خۆیا زایدەن لە شاشەکانی تیڤیەوە ئەبینێ کە بەم شێوازە باسی ئەم بارودۆخی ئێستا ئەکرێ کاریگەرەکە بتەوێ نەتەوێ دروست بووە لەسەر دروست بووە مناڵ خۆی چی کاریگەریەکە بکەین؟ بەڵام چی بکەین بۆی کە ئێمە ئەو کاریگەریە کەم بکەینەوە وەک وتم وەڵامی پرسیارەکانی بەرەوە باشە بەڵام وردەکاری تەواوەتی مەیەرێ جەنگی ئێران و ئەمریکا و ئیسرائیل لەسەر چیە و چۆنە و ئێمە چۆن پشکمان بەرەکەی و ئێمە بۆ زیانمان بەرکەوتووە ئێمە بۆ خوێندنگاکانمان وەستاوە ئێمە بۆ مەترسیمان لەسەرە بۆ درۆنمان تێگیرێ بۆ ئەمێ تۆ ئەم وردەکاریانەی مەیەرێ بەڵام هەندێ وردەکاری هەیە کە سەردێڕین بیانەرێ وەکو سەردێڕی هەواڵەکان بەس ئەوەنەیان پێ بڵێ کە بەم جۆرەیە دووەم پیشانی بە کە لە ماڵەوە سەلامەتی بۆ ڕازیە من وردە وردە ڕازیە وردە پرسیار لە دوای پرسیارە هێن بەڵام یەک کێشەمان هەیە ڕۆژێک دانیشم قسەکەشە پێ بڕم هاو پرسیاری لێ کردم ئەویت ئەمریکا و ئیسرائیل بۆ لە ئێرانێن بۆ دوو وڵات لە وڵاتێکەیە. وەکو دوو گۆڵی یەک بە یەک نی یانی پرسیارەکانی پرسیاری زۆر بێگومانە لە فەلسەفی جێگەی پرسیاری خۆیەتی. زۆر گەورەشن یان زۆر جاری وت باشە ئەگەر ئەمریکا لە ئێمە با یا ئێران لە ئێمە با ئێمە ڕێک ئەو سیمان پرسیارە. هەیە تارەمان هەیە ها بە تارە. زمانێکی خۆی تارەمان هەیە بتوانین بەرگری لە خۆمان بکەین هەندێک پرسیاریش هەیە زۆر جار دکتۆر تاژان ڕا شاردنەوەی ڕاستی شەر کێشەیەکی تر دروستەکات لەسەر بۆ مناڵەکە سە مناڵ بەڵام بۆ ئەم ئایپاد و دۆخە مۆبایلی پێ ها ناتوانی هەنێک بابەتی شێ بەڕاستی لێی ئێستا بشاریتەوە یەکێک نیە؟ لەو کێشانەی کە هەمانە تۆ تیڤیەکەی لێ قەدەغە ئەکەی با بڵێین کەمی ئەکەیتەوە نایکەیتە سەر هەواڵەکان بەڵام ئەومان لە یاد نەچێت لە پشتی شاشەکانەوە هەمومان بە جیهانی ئەناسێنین پەنجەرەیەکمان هەیە کە ئەیناسێنین بە هەموو جیهان لێرە چی یەتەوە ئارا دووبارە دایک و باوک چاودێری کردنی دایک و باوک لەوەی کە مناڵەکە سێری چیەکە تیکتۆکمان هەیە یەکێک لەو شتانەی کە reel ەکان و reel و تیکتۆکمان هەیە کە بە بەردەوامی ئەم ڤیدیۆ کورتانە بڵاوەکرێنەوانێ ئێ تۆ مناڵەکە ئەگەر ئەپەکەشی هەبێ و ئەکاونتیشی نەبێ بەس application ەکەی هەبێ تۆ ئەتوانێ ئەو ڤیدیۆیانە ببینێ لێرە تۆی دایک و باوک ئیشت چیە لێرە چاودێری کردنی ئەو ڤیدیۆیانەی کە مناڵەکە ئەیبینێ زۆر جار family center ەکان هەیە لە ئەپەکانە تۆ پێویستەکە ئەوەی بۆ دابەزێنی بۆ بزانانی مناڵەکە تەماشای چی ئەکا بە تایبەتی ئەو مناڵانەی کە لە مابینی با بڵێین پێنج بۆ پ ساڵان لەم مدەیە ئیتر بەپێی تەمەنەکانیەتە سەرەوانێ زۆر جار یانی مناڵەکان ترسی ئەوان هەیە ئێمەش وامان لێ من مناڵەکەی خۆم یەکێک لەوانە بوو وتی ئەی باشە دایە ئەگەر لە ئێمەیان نا چینە کوێ ئەی ماڵی نەنکم چیەکان ئەی بۆ نەچینە ماڵی نەنکی لە شارێکی تر نەنکەکەی تری بۆ نەچینە ئەوێ ئەوێ سەلامەترە ینی بیر لەوە ئەکەنەوە مناڵەکان ئێ مەگەر ئەوە وابێ وا ئەبێ کاتە تۆ لێرە چی لێ کردووە کاریگەریەکە دروست کردووە، بەڵام ئێمە و دایک و باوک ئەبێ کاریگەرییەکان کەم بکەینەوە، بەرپرسیارێتی میدیاکانیش لە لایەکی تر ئەبێ کەمی بکەنەوە، ئەو ڤیدیۆیانەی کە بڵاوی ئەکەینەوە، ئەو reel انەی کە بڵاوی ئەکەینەوە لە تیکتۆکا، بابەتەکانی فۆتۆکانی کە بڵاو ئەکرێنەوە، پێویست ناکات تۆ هەر هەمووی بێنی زۆر بە ڕوونی پیشانی بەی، ئەبێ فلتەری بکەی، ئەبێ لایەنی ئەوە لێک بێتەوە کە ئێمە کۆمەڵگایەکین لەبەرئەوەی بە لایەنێکی دەروونی زۆر ناخۆشە ئێمەش گەورە بووین بۆ مناڵەکانمان لەم لەم سەردەمەشا بە هەمان شێوە گەورە بکەینەوە ئەی ئێمە بێ وردە وردە ئەمە بگۆڕین لێرە بەرپرسیارەتی ئێمەی دایک و باوک ئەوەیە کە سانسۆڕێک دابنین بەرپرسیارەتیەکان بگرینە ئەستۆ پیشانیان بیت کە جەنگەکە هەیە باشە ناکرێ ئەم ڕاستیە وەکو ئەڵێی ناتوانین ڕاستەکان بشارینەوانێ جەنگەکە هەیە پەرشکمان بەرەکەیە بەڵام ئایا ئێمە لە کوێین نابابی من ئێمە لە شوێنێکی زۆر سەلامەتین کچم ئێمە لەم شوێنین هیچ درۆنێک نایە درۆنەکان بۆ شوێنی مەبەستە یعنی ئەبێ وای بۆ ڕوونکەیتەوانەیە کە تا ڕادێک لەبەرێ مناڵ وەکو هەویرێک وایە یانی چۆن هەویرێک تۆ ئەیشێلیت و شتێکی پێ دروستەکەی بەپێی جۆری خواردنەکە هەویرەکە دەشێلی مناڵیش بە هەمان شێوەیە ئەی تۆ چۆن ئەم مناڵە پەروەردە ئەکەی خوێندنگە لە لایەک هاوکارمانە بێت تەمەنگە کاتچنۆ داوام دایک و باوکەکان لە لایەک کەس و کارەکە و ئەوانی کە نزیکن لی لە لایەک لە لایەکی تریشەوە بەرنامەکانمان هەیە بۆ نمونە دکتۆری دەرونیەکان ئەتوانن بێنن لە کۆتایی هەواڵەکانا بێنن با باسی ئەم جەنگانە بکەن بێنن کەسانی شارەزا و پسپۆر بێنن کە چۆن لە ئەم لایەنە کەم بکەنەوانێ بۆ نمونە هەندێ بەرنامەی مناڵان هەیە بە شێوازێکی پەروەردەیی بێت وەکو میدیایەکی پەروەردەیی پەروەردەیان بکاتەوە جارێکی تر ئامادەییان تیا دروست بکا بۆ جەنگ بۆ ڕوبەڕبوونەوەی هەموو شتێک لە هەمان کاتا نێڵێ لایەنێکی دەروونی سەختیان بۆ دروست بکا کەواتە لێرە ئێمە چ وەکو دەزگا میدیایەکان چ وەکو دایک و باوکان ئەمە ئەبێ دروست بکەین. کام میدیایە بەم بابەتەی تۆی ڵی هەڵئەسێت دکتۆر تاژان تیۆرێکە بوو تەبەنان هاوپۆلیش بن لە ڕاگەیاندن بەیەکەوە ئێستا خۆشبەختانە مامۆستای زانکۆی جەنابت پرۆفیسۆری لەو بوارەیە تیۆرێکە بوو تیۆری دەرگەوان بوو باشە تیۆرێک ینی میدیا ئەبێت تیۆرێکی ئەو تیۆرە کاری پێ بکا بەڕاستی ئێستا ئاسانترین شت ئەوەیە تۆ بتانی میدیایەک لە کوردەواری خۆمانە بمبورن تخوا ئەم دەستەواژەیەش بەکارێنم بیخەیتە پاقلەوە ها لە کوردەواری خۆماناڵە بیخەیتە پاقلەوە یعنی ڤیدیۆیەک بدۆزەرەوە هی پێ ساڵ پێش ئێستا بێ هی شەڕی چوزانم غەزە و تەلئەڤیب بێ هی 2092 بە کوالیتەکەی باش بێ خێرا واتسەپیان داناوە یان تەلەگرامێکیان داناوە ڤیدیۆکانتان بۆ مە بنێرن بۆیان بنێرە بەبێ یەک و دووی کاتە جەوە ئەڵێ هەر ئێستا ئەم دیمەنێکی تازەمان پێگەی شەڕی ئەم جارێ خۆت دڵنیام ئەمەت بینیوە چەند جار میدیا کەوتۆتە ئەم پاقلەیەوە کە ئێستا من باسیەکەم بەداخەوانێ ئەم تیۆرە بۆچی نییە بۆ میدیای ئێمە ینی تیۆرێکی نییە پێڵێن دەرگەوان فلتەرێکی هەبێ پێش ئەوەی بابەتێک کە تێتە جەوەوە. بیر لە مناڵ بکرێتەوە، بیر لە سایکۆلۆژی بینەریش بکرێتەوە. خۆ هەر بینەریش مناڵ فەرقی نا. نییە وە تۆ بە گەورەش ئێستا تووشی تەمەنەکانیشمان زۆر حاڵەتە. جار خۆشمان یان یەکەینەوە کە کاریگەری کاریگەریانەوە. لەسەر دایک و باوکەکە دروست کرد من ڕاوێژم لەگەڵ ئاریا کرد پێکەوە مناڵەکەم گوێی لێ بوو کاریگەریەکە وانیە؟ بۆ ئەویش ئەگوێزرێت. بێگومان ئاری گیان وەک ئەوەی کە باست کرد ئایا ئەم تیۆرانە بۆ نییە یاخود ئێستا تیۆری زۆر باشتریشمان هەیە و کە کاری ئێستا پێکەین شتی وایە. هەمیشە باشە ئێمە ئەگەڕێینەوە بۆچی یەکەم شت ئێمە فلتەرمان نییە یاخود چاودێری و بەرپرسیارەتیەکمان نییە یاخود کەسانێکی تا ڕادەیەک ناتوان لە بوارەکەیا شارزایەتیکی تەواوەتیان هەبێت بێگومان هەموو کەسێک لە سفرەوە دەست پێکەین وردە وردە شارەزای دروستەکەین ئێستاش من وەکو خۆم ئەگەر شادێکی باشم هەبێ و دواپلی خوێندنم بڕی بێ دایمە ڕاوێژ بەوە ناکەم کە لە سەرو خۆمە و لە تەمەنیان لە خۆم زیاترە ئەزمونیان زیاترە لە کارەکانن ڕاوێژیان پێکەم ئایا من چی باشترە بۆ خوێندکارەکانمانە بۆ ژیانمانە، بۆ ئیشەکەمانە، بۆ هەر بوارێکی ترە دایمە ڕاوێژیان پێکەین ئێمە ئەمەمان کەمە باشە دومیش سێمیش کە کێشێک دروستەکە ئێمە بەداخەوە لە ئێستا میدیاکانمان ئیش لەسەر چیەکان لایک و viewer بۆ خۆیان زیاکەن followers ێکی زۆر بۆ خۆیان زیاکەن بەداخەوە ینی گەشتوێنەوە ڕادێ یەڵە من یەکەمم یەکەمم لە بڵاوکردنەوەی هەواڵەکانە من یەکەم کەس بووم ئەو من یەکەم میدیا بووم کەم هەواڵم بڵاو کردەوە من یەکەم میدیا بووم یەکەمی چییە یەکەمی ئەوەیە کە تۆ بەس یەکەمی لە کاریگەری بڵاوکردنەوەی ژەهرە بێگومان وانیە؟ تۆ بێ یەکەم بی لەوەی کە کۆمەڵگا بەلاڕێدا نەبەی ڕاست. یەکەم بی لەوەی کۆمەڵگا تووشی هەندێ نەخۆشی نەکەی زۆر ئەبێ ڕاست. یەکەم بی لەوەی کۆمەڵگا بەرەو لایەنێک بەری کە بەرەو پێشی بەری نەک ئێمە سەر لە نوێ بچینەوە ساڵی نەوەدەکان و دیسانەوە سەر لە نوێ دروست خۆمان دروست کەینەوە تەواو ئێمە ئەو قۆناغەمان تێپەڕاندو هاتوینەتە قۆناغێکەوە کە قۆناغێکی زیرەکی ژیری دەستکردمان هەیە کە قۆناغێکە سۆشیال میدیامان هەیە کە قۆناغێکە مناڵەکانیشمان بەقەدەر تەمەنی ئێستەی ئێمە زانیاریان هەیە چونکە بە بەردەوامی ئەگەڕێن بە بەردەوامی زانیاری تەواوەتیان لەلایە بۆیە ئێمە پێویستمان بە چیە هەمیشە بۆیە کە گۆڕانکاری دروست بکەین مناڵەکان پەروەردە بکەین بۆ ئەو بابەتانە دووەم میدیاکان لەوە تێبگەن مەرج نییە تۆ بینەرێکی زۆرت هەبێ کەواتە سەرکەوتوویت. ئایا ئەو بینەرانەت کێن؟ زۆر ڕاست. چۆن کاریگەریان لەسەر دروست ئەکەی؟ ئەمڕۆ ئایا تۆ بینەر feedback بەیانی وەرگرتۆتەوە؟ بزانێت کە تۆ هەواڵی ڕاست و دروست بڵاو ناکەیتەوە وردە تاو وردە. ئیتر بینەر وردە وردە هۆشیارە لێت ئێستا ئەکشێت. هۆشیارترین ئێستا بینەر هەیە وانیە؟ زۆر لەم زۆر هۆشیارە سەردەمە لەم وایە. سەردەمە یانی ئێمە گەر لە کاتی ئێستا ئێمە گەیشتبینە هەندێک پلە کە بڵێین تێگەیشتوون لە بابەتەکان، مناڵەکان لە دە ساڵ و پانزە ساڵە گەیشتوونەتە ئەوە لەبەرەوەی ژیان بەرەو پێش ڕۆیشتووە چاویان کراوەترە زۆر زۆر کراوەترە یانی ئێمە ئەبێ دە چاو بکەینەوانێ تا بگەینەوە بۆوان جارێکی تر پێی نکەینەوە کاتێ ئێمە ناتوانین مناڵەکان هەڵخەڵەتێنین ناتوانین باوەڕیان پێ بینین بە هەندێ شت لەبەرەوەی ئەوانیش خۆیان دەگەڕێن بە دوایە من کە شتێک ئەڵێم یەکسەر ئەچێ گەڕێ ئەڵێ نا دایە ئەوە بۆ شێوازەیە مەسەلەن لەگەڵ خوشکەزاکانمان لەگەڵ کەسوکارە مناڵەکان کە تەمەنیان لە مابینی دە بۆ 20 ساڵە مناقەشەت لەگەڵاکە ئەڵێ نا وانییە ئەمە بەم شێوازەیە ئەی بۆ من ئەمە بکەم ئەمە بەم شێوازەیە لەبەرەوە پێویستە کە ئێمە بیر لەوە بکەینەوە یەکەم بین لەوەی کە بینەرێکی جێگری خۆمان بهێڵینەوانێ سەنگی کەناڵەکەی خۆمان بهێڵینەوانێ. باشە کە میدیا بەرپرسیارانە مامەڵەی لەگەڵ بارودۆخەکانا کرد ئەو وەختە ئەتوانێ بینەری ڕاستەقینەی خۆی بدۆزێتەوە بێگومان وایە؟ کە تۆ بەرپرسیارێتەکانت هەڵگرت کەواتە ئەو بینەرەی تۆ چاوەڕێی باشترت لێ ئەکا هەمیشە ئەڵێ بۆ نمونە لە قۆناغێ لە قۆناغەکانا لەوانەیە هەندێک کەناڵی میدیایی بەرەو پێش بڕوا بینەرێکی باشی هەیە ئەچێ بەرەو پێشەوە لەوانەیە بگاتە تۆپ لوتکە باشە بەڵام لە هەنگاوێکە چۆن بۆ بەرزیە ئەچێتە سەرەوە بۆ خێراییە بۆ خێرایی ژێتەوە خوارەوە کاتە لێرە تۆ کە هەنگاو بە هەنگاو چویتە سەرەوە هەندێک کەناڵمان هەیە سەنگینە هەتا ئێسش بینەری خۆی هەر لە هەیە و بینەری خۆی لە دەست نەیە بەرەوزی ئەڕوا بینەرەکانی بەڵام بۆ شێوە هجومیە نییە کە لێشاوە نییە کە تۆ بینەرێکی زۆرت هەبێ لە پڕێکا و دوایی وردە وردە بێتەوانێ نا لێرە کە تۆ بەم هەنگاوە چویتە سەرەوە کە گەیشتیتە ئاستێک کە سەنگی خۆتت ڕاگیر کرد بینەرەکانیش ئەمێننەوە لەگەڵت بەڵام لە زۆر کاتا هەندێ لە میدیاکانی ئێمە بەداخەوە چ لە سۆشیال میدیایە تۆڕە کۆمەڵایەتیەکان و چ لە تەلەڤیزیۆن تەلەفزیۆنەکانمانە ئێمە هەوڵی ئەوەین زۆرترین بینەرمان هەبێ بەڵام بیر لەوە ناکەینەوە کاریگەریەکانی دواترمان بەڵام چیە. ئێستا من شتێکی تریش دەبینم لە میدیاکانە دکتۆر تاژان زۆر کاتەیەک کار بۆ شاشەکە ناکا کار بۆ وا کات کە ئەم بابەتی لە شاشەوە بڵاوی کردۆتەوە بیخاتە سۆشیال میدیاوە زۆرترین view ی هەبێ ئایا بابەتێک کە بۆ شاشەکانی تەلەفیزۆن بێ لەگەڵ بابەتێک کە بۆ سۆشیال میدیا بێ هەمان شتە؟ زۆر جیاوازن. میدیامان هەیە قسەکەشت لە دەمتا بە شەکر بێ ڕێک تیکتۆک چۆنە بە هەمان نەهجی تیکتۆک کارەکە. بەداخەوە ئێمە بێ جیاوازی بکەین لە مابەینی. کەناڵە تەلەڤیزیۆنیەکانمان لەگە سۆشیال میدیا سۆشیال میدیا هەموومان بەردەستە زۆر بە ئاسانی و لە هەموو کاتێکە دوی شەو هەستە لە خەو مۆبایلەکەت بەدەستەوە بەیانی زوو بێ هەر کات و ساتێ بێت لە هەر شوێنێک بیت کارەبا هەبێ یاخود نەبێ بەس مۆبایلەکە شەحنی تیا بێت تۆ لە پشتی شاشەکەتەوە پەیامنێرێکیت وەکو پەیامنێرێک کارەکەی تۆ توانی هەموو شتێک بڵێ لێرە بەڵام کەناڵەکان تۆ بینەرێکی دیاریکراوت هەیە بابەتەکانت جیاوازترن لەبەرەوەی ئەگەر بینە سەر یەک بەراوردکاری لە میدیا کەناڵە میدیایەکانە کاتێک کە بابەتێ بڵاوکرێتەوە کەناڵە میدیایەکە ڕاستەوخۆ لێی بەرپرسە لە وشە بە وشەی بەرپرسە لە هەواڵ بە هەواڵی بەرپرسە لەو میوانانی کە ئیهێنێ بەرپرسە کەواتە دیارە سەرچاوەکەی کێیە زانیارەکان لە کوێوە هاتوون چۆن بڵاوی ئەکاتەوانێ ئەتوانی ڕوبەڕووی یاسای بکەیتەوە لە هەر بابەتێکا بێت ئەتوانی ناوزڕاندن بێ یاخود یا شکاندنی یاساکان بێ شکاندنی کەلتور و یا مەترسی بۆ ئاسایشی نەتەوەی بێ یان ئاسایشی گشتی بێت تۆ توانی ئەمە ڕوبەڕووی یاسای بکەیتەوە بەڵام سۆشیال میدیا دەرفەتێکی تری هەیە چیمان هەیە لە سۆشیال میدیایە ئەتوانیت تۆ کۆمەڵە page دروست کەیت و viewer ێکی زۆریشی هەبێ و followers ێکی زۆر باشی هەبێ بەڵام fake ە یاخود page ە سێبەرەکانمانن کاتێ ئێمە لێرە ئەتوانین هەموو زانیاریە بڵاو بکەینەوە کێ زانێ ئەو page ە هی منە نایزانی هەرچیەکیشم بوێ بڵاوی ئەکەمەوە لە بەرژەوەندی خۆمە لە بەرژەوەندێکی لایەنێکی تایبەت بە خۆمە ئایا بۆ ئەوەی بۆ ئەوە ئەیکەم کە کار لەسەر بکەم کۆمەڵگا بە لاڕێدا بەرم بۆ شتە ڕوونەکان و ناماقولەکان و ئەو شتانی کە ئێمە قوبولیان ناکەین بیکەینە قاڵبێکەوە کە قوبول بکرێن جارێکی تر بۆیە ئێمە سۆشیال میدیا دەرفەتی زۆر فراوانتری هەیە بەڵام کەناڵە میدیایەکان لەم دەرفەتیان نییە لەبەرەوەی ئاڕاستەیان دیاریکراوە. ترامپ زۆر ئەمە جێبەجێکە ئەگەر سەیری هەڵسوکەوتی ترامپ بکەی باش و خراپ ئەڵێ ڕاستە داڵێ هەم بەو توێرێ ئەڵێ باش و خراپ لە دوایی بە دواجار بە باش بەسەر تاشکێتەوە بە باش بەسەر تا ناشکێتەوە ڕەنگە باشەکە view ەکە بێ کە تۆ پێ وابێ باشە یان ژەهر ڕشتنەکە بێ خەڵک زۆر باست کە پێ وابێ زۆر زۆر باشی ئەوەی کە تۆ جەنابت باسێکی مەرج نییە بوون پڕبینەرترین کەناڵ مانای باش باشی کەناڵەکە بێت ڕەنگە دیوێکی سەرنجڕاکێشی بابەتەکەی خستبێتە ڕوو یان هەندێک قسەی نەشیاو هەبێت کە دوور بێ لە ئادابەکانی کۆمەڵگا بەکاری بێنە ڕەنگە هەموومان وەکو نوکتە و قسەیەکی خۆش پێمان خۆش بێ گوێمان لێ بگرێ بەڵام ئایا بۆ مناڵەکانمان ئەم بابەتە ڕاستە یان نا من پرسیارەکەم وەکو کۆتا پرسیارەکەم دکتۆر تاژە ئەوەی کە لە دەردە دڵیەکانی تۆ گوێم لێ بوو وەکو پسپۆڕێکی میدیاش زیاتر خەت میدیا خەتابارەکەی بۆی کە مناڵەکانمان لە هەواڵی جەنگ و شەڕ و شۆڕ دوور بخەینەوە. دایک و باوک چەندیان لەسەرە؟ ئەگەر ڕێژەی بیتێ لە سایە چەنی ئەی بە میدیا چەند ئەی بە دایک و باوک؟ ئەتوانین ئەگەر بە ڕێژەی موتڵەقی ڕەنگە نەتوانین بە ڕەهایی بڵێین باشە ئەگەر ئێستا توێ خۆزگە توێژینەوەیەک بکرا لەم لەم کاتەیە باشە کاریگەرییەکانی چییە؟ چونکە بابەتەکە زۆر تازەیە هێشتا نەگەیشتوینەتەوەی کە زۆری نەکانی بکەین بەڵام بە پێی بەدواداچوونەکانی خۆم کە بەردەوام من کۆمێنتەکان دەخوێنمەوە بەردەوام سەیری پەیجەکانەکەم بزانم چی بڵاوە بێتەوە خەڵک کاریگەریەکانی چۆنە بە پێوەی کە گوێم لە دایک و باوکەکانە بێ لە دەوروبەر چونکە ئێمە یانی وەکو ینێکی لێ هاتووە لەبەرەوەی ئێمە پسپۆڕی میدیایین لەبەرەوەی میدیامان ڕاگەاندنمان تاوا کردووە لەبەری لە ناوەندەکەیا کارەکەین لەبەرەوەی وەکو توێژەرێک و وەکو ئەکادیمیستێک کارەکەین هەمیشە چاومان کراوەترە شتەکان بە جیاوازتر ئەبینین تەبعەن بینینی من لەگەڵ تۆ جیاوازە بۆیە لەگەڵ تۆ باسێکم تۆش بینینی خۆتم پێڵێ ئەمە بینینێکی ترمان گۆشەنیگایەکی ترمان بۆ دروستەکە گۆشە بینی گۆشەنیگاکانمان جیاوازە بۆیە لەمانە هەمووی زانیاری وەرەگرین میدیا پشکی سەرەکی بەرەکەوێت پشکی سەرەکی پشکی سەرەکی بۆ رکەوێت بۆ لەبەرەوەی وامان لێ هاتووە نەک تەنها شاشەکانی ماڵەوەمان و تیڤیەکانمان مۆبایلەکانیشمان هەیە خەتایەکی دایک و باوک لێرە هەیە کە مۆبایلەکان نەینە دەست مناڵەکانمان بەدەر نین هەمومان لەوە لەوانەیە زۆری نەمان ئەوە بین کەمینە مۆبایل نین بە مناڵەکانمان بەڵام لێرە بەرپرسیارەتی ئێمە جارێکی تر یەتەوە سەرەوەی کە بزانێت چۆن بەکاری هێنێ و چاودێری بکەین بەو جۆرەی کە نەزانێت چاودێری ئەکەیت چونکە مناڵ سروشتی وایە کە بزانێت چاودێری ئەەکەی زیاتر ئەیشارێتەوە بابەتەکان ئەگەڕێ بە دوای چۆن بیشات چونکە ئێستا زیرەکی دەستکرد هەیە ژیری دەستکرد بەڕاستی یعنی ناتوانین زۆر شتێ لەگەڵ مناڵان بکەین بۆیە دایک و باوک ئەوی لەسەر شانە چاودێری مناڵەکەی بکە تیڤیەکانە کەمی ئەکاتەوە لە ڕێگەی سۆشیال میدیا و مەسەلەن بابەتەکان کاتی بۆ تەرخان دەکات لەگەڵ مناڵەکە زیاتر یاریەکە زیاتر یاری دەستکردە لە ڕێگەی وێنەکێشانە یاریە زیرەکیەکانە کە بۆ مناڵە مێشکی ئەجوڵێنی ئەی بێتە دەرەوانێ لە ئێستا جەوێکی خۆشمان هەیە و ڕاستە ئەم کەشەمان ئێستا باراناویە بەڵام جێیەکی خۆشی هەیە کۆمەڵەکانیمان تەقیوە ئەتوانین ببێتە دەروانێ دووری خەیتەوە لەو. جەنجاڵی کە ئێستا هەیە ئەمە لەسەر دایک و باوکە میدیاکانیش ئەتوانێت ئەو بابەتانی کە وتمان زۆر ڕێگەمان هەیە لەوانە سانسۆرکردنی فلتەرکردنی filtration بکەین دوام هەندێ وێنەمان هەیە بەڵێڵی بیهێڵینەوە هەندێ زانیاری هەیە کە زۆر زۆر وردە بیهێڵینەوە بۆ ئەگەر هەر میدیاکە ئاڕاستە و سیاسەتی کەناڵەکەی وا هەر ئەبێ بڵاوی کاتەوە با لە کاتێکا بڵاوی کاتەوە کە مناڵان خەوتون هەرچەند کە دەوامیش نییە بەڕاستی مناڵیش تا درەنگ ئەمێنێتەوانێ بەداخەوانێ یانی ڕەمەزان و جەژنەکانی ئەومانی بەسەرە هاو بەڵام لە کاتێکا کە کەمترین بینەری مناڵی هەبێ لە هەمان کاتا وەکوتمان توێژەرانی دەرونی دکتۆران پسپۆڕانی دەرونی بێنێ کە ئەم بابەتانە ڕوون بکەنەوە وردە وردە شتەکان لە لای مناڵان ئاسایی بکەنەوە. ئێمەش بەو هیوایە. دەست خۆش بێت دکتۆر تاژان. سوپاس بۆ زانیاریەکانت. دەستتان خۆش بێ. زۆر سوپاس بۆ بابەتێک کە وروژاندتان. زۆر بەخێر بێیت دووبارە. سەرچاوان. سوپاس بۆ تۆ.